بارد با سردانی شانزەکەی حکومەتی هەرمی کوردستان کە ئێستا لە بەغدان بەیانی ئەمڕۆ گەیشتووەتە بەغدا کۆمەڵێک پرس هەیە پێوەست با پرسی بوجە و موچەی فەرمانبەرانی هەرمی کوردستان و شایەستەدارەکانی هەرمی کوردستان لە بەغدا قسە و باسی لەسەر دەکرێت لەگەڵ حکومەتی عێراقی بەڕێز هەندرێن دۆستکی ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەسەر فراکسیۆنی پارتی ڕاستەوخۆ لە بەغداوە لەگەڵم دەبێت کاک هەندرێن ئەم کاتت باش میبزانم کە کۆبوونەوەی شانزەکە چۆنە ئێستا لە بەغدا لەگەڵ بەرپرسانی عێراقی چۆن بەڕێوە دەچێت پێتان وایە کە بتوانن لەم کۆبوونەوەیدا بگەنە ڕێککەوتن تایبەت بە ئەو پرسە گرنگانی کە لە نێوان هەرێم و بەغدا پێویستە قسە و باسی لەسەر بکرێت و بگەنە ڕێککەوتن بەڵێ ڕۆژ باش ڕێزوسڵاو بۆ جەنابێتە و هەمی بینەرێت کای 24 شاندێ مەی هەرێمی ئەبرۆ گەشتە بەغدا نوکەت کۆبوونەوەی دایەر گەلشاندێ دانوستاندنە یێ بەغدا سەر وان بابەتا وێ جەنابێتە ئیشارەت پێدای ئەس شێن بژمەتە مجارەت هاتنە وان بۆ وێرێ ئەڤە ئیشارەتی دەتە هەندێک و بەردەوامیا وان کۆبوونەوە بۆ هەندێک و پێکهاتنێک بێتەکرێن و هەفپەیمانیەک تفاقیەک بێتەکرێن سەر وان کێشێت هەلاویستی هێشتا هەتا نوکە نەگەشتینە چ سیغەتی نیهایی کو ئەس بژمەتە شێوەیەکی یەک جار یان شێوەیەکی تەواو پێکهاتنێک هەبیتن یان ئیتفاقیەک هەبیتن بەس سەرگەرە خاڵا یەت لێک نێزیک بوونیت گەشتینە لێک تێگەشتنێت میدەبێت سەر هەندێ کو هەندێک بابەتێن تەفسیلی هەندێک زانیاریێن تەفسیلی سەروێژی بێنە پێکینان ئەوژی بەردەوامی ئەوان کۆبوونەوە هەرش بیدایەتە کابینە وێ حکومەتە مەیە هەرێمێ و حەتانوکە گەلێک پێنگاوێت هاتینە پێش و گەلێک ئومێد مەیە ئیشەڵە کو دوی ماوەی دابەری دمایی کا وێ ساڵێ دێ ئەف ئیتفاقیە ئەف پێک هاتنە هێتە جێبەجێکردن و دێ هێتە بوارێ جێبەجێکردن دا دێمینتە لوێرێ هەندێک بابەتێن دیک و گرێدای وێ ئیتفاقین ئەوەک و هەکەر هاتەکردن ئەف پێک هاتنە هەندێک بابەتێن سیاسینە توی ئەوژ بێنە یەکلاییکردن دا ئەف ئیتفاقیە یا پاراستی بیت و نەهێتە جارەکادی خەرقکردن یان باش ئاماژەتان بۆ کرد لەسەر چەند خاڵێک لێک نزیکبوونەوە هەیە لە نێوان حکومەتی هەرێم و بەغدا ئەمێ بزانم ئەو خاڵانە چی نەتوانن ئاماژەی پێ بکەن ئەو خاڵ ئەوێن ئەبێت کو گرێ ماینە هەلاویستی ماینە پرسگرێک نابێنە حکومەتە هەرێمە کوردستانی حکومەتە بەغدادا وەکی شایستی داراینە وەکی خاڵی سنورینە وەکی مەتار فرۆکە خانێت کوردستانی ناوەکی خاڵی سنووری ناوەکی گەلێک داهاتی دینەیێت فیدرالی نەک و ئەسشێن بژمەتە پترۆلێنە ئەفەندە خاڵنە یعنی نێزیک بوونە کو لێک تێگەشتنەکە هەن یە مایەوە سەر هەندێ هەندێک تەفاسیلێت وردە کارینە هەندێک زانیارینە حکومەت دەست پێکردنا بێ کابینێ گەلێک ئامادە سازی و گەلێک یا حاضر بۆ یەک و هەر زانیاریەک و حکومەتە عێراق بێت بدەتێ بەس فەزعێ نوکەی حکومەتە عێراقیشیت خواستە هەندێک و زێدەتر لێک تێگەشتن هەبیتن دا ئەف ئیتفاقیە ئەف جارەت هێتەکردن نەهێتە خەرقکردن وەک گوتێتە و نەهێتە جارەکادی شکاندن یان پشتگۆ ئێخستن بەڵێ لە ئەگەری ڕێککەوتنی نێوان هەولێر و بەغدا لە پەرلەمانی عێراقیشدا پێویستە کە پرۆژە یاسا لە پەرلەمانەوە پەسەند بکرێت ئایا هیچ ڕێککەوتنێک لە نێوان فراکسیۆنە کوردیەکان بۆی کە بتوانن بە باشترین شێوە دەنگ بە ئەو پرۆژە یاسا بدەن کە پشتی هەرێمی کوردستانی تێدا پارێزراو بێت بەڵێ ئەف پشتگۆ هەرێمە کوردستانی تەبعەن دێ پرۆژە یاسا بودجێ دایێتە دیارکردن هەتانوکە ئەمیل هیڤیێ بەڵکی ئەس شێن بژمەتە بیدایەتە هەیڤا دە ئەس شێن بژمەتە پرۆژێ بودجە 2020 دێتە پەرلەمانی کورد عێراقی ببووە بۆ دەنگدانی سەری و پشتی هینگی دێ ئامادەکاری هێتەکردن بۆ پرۆژێ 2021 ئەوەت جەنابێتە ئیشارەت پێدای ئەوە دێ پرۆژێ بودجێ 2021 دا بیتن ئەم دێ هەمی هەوڵێکی دەین وەکی فراکسیۆنە پارتی وەکی هەمی فراکسیۆنێت کوردستان ئەم دێ هەوڵ دەین هەمی فراکسیۆنێت کوردستانی سەر هەندێ سازش بن و سەر هەندێ بن کو ئەف جارە کوژمێ یان حەسا هەرێمە کوردستانی دوی
پروژه بودجه دا یه دیار کری بی تو دنگ دانی سر دین باشا پرلمان عراق باشا اوی که استبله هرمی کردستان و گرنگه چون یتی دیاری کردنی پشکی هرمی کردستان باشا شوازک بیت رجی بی یا باشا درسدی بی ایو وکوشان دی بالای حکومت هرمی کردستان اگر زنیاری تان هبه بجاردکانی هرمی کردستان بور گرتنی شایست دارای کانی باشا شوازک او پاک جانی که هرمی کردستان هنایت بغداد چین اگر از درستی بسیار جناب تا گشتم چکی دنگی تا قطع بود دیار کرنا وی بشه بله طاحت مکردستانی دی السروان داتا یا السروان معطایاتا یتا دان اوید کو دست بر دست حکمتا فدرال و عراق این او جی هیت وزارتا بازرگانی نه یعنی هیت وزارتا پلانا پلاندانان عراق نه سروی اساسی دی اف حصا هریما کردستان یتا دیار کرند بود جا عراق یا اشیم جمعتت یا صاب بود جدا آواده ایتا پسند کرن دی استیناد سروان داتا یا کت سروان زانیار یا کتن اوید حتی نو که عراق فدرال استیناد سر کری چون که حتی نو که العراق هر سال پروژه بود جدا هر سال یا صاب بود جدا بوره کجمه که پارات ایتا دیار کرن بو وزارت پلاندانانی بو سر جمهوریه که گشتیل عراقی بس جدا خیه حتی نو که نات یکرن اف سر جمهوریه اول هم در داتای تنیت وزارت تجاره نه یعنی وزارت یا پلاندانانی نه یا سر بطاقه تمینی نه سر بی اساسی حصا هریما کردستان تیتا دیار کرد بله سپاس برز هندرین دوستکی اندامی انجمنی نیلان یراق لفرکسونی پارتی لبغداد و لگلام سپاس گرک سپاس